ئێستاش تەوەری یەکەم لەگەڵ میوانەکەم تاوتو یەکەم تەوەری یەکەم تایبەتە بە گرنگی زمانی دایک و شێوازی پاراستنی هەروە لەوبارەوەی ئێمە چۆن ئەتوانین سود لە ئەزموونی وڵاتان وەربگرین. بە سوپاسەوە ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز سالار سۆفیەکەین مامۆستای زانکۆ لە وڵاتی فنلەندا. مامۆستا سالار بەخێر بیت. زۆر سوپاس بۆ سوپاس بۆی کاتی خۆت بێمە بەخشی. سوپاس بۆ یەوە، سوپاس بۆ کورتسایەت بۆ دەرفەتە. دووبارە سوپاس بە تۆ. مامۆستا با سەرەتا لەوە دەست پێ بکەین دوێنێ کۆڕێکتە بۆ لە سلێمانی. بەڵێ. ئەم ئێوارەش کۆڕێشکەت هەیە لەسەر ئەو بابەتەی کە پێشتر ئاماژەم پێیە لەسەر گرنگی زمانی دایک و شێوازی پەروەردە و فێرکردن. ئەگەر بکرێت ناوەڕۆکی کۆڕەکەم بۆ بخەیتە ڕوو. ئەوەی کە دوێنێ هەمان بوو بابڵێن دوێنێ کۆڕێکمان هەبوو، پێرش کۆڕێکی ترمان هەبوو، بەشێکیان لەسەر زمان و وەرگێڕان بوو، بەشەکەی تریشیان لەسەر پەروەردە و خوێندن بوو لەگەڵ زمانە. ئەوەی سبەینی هەمانە لە سەنتەری ڕۆشنبیری کەرکووک بە هاوکاری کتێبخانی بابە گرور دەربارەی زمانی دایکی بە پلیسەرەکی ئینجا کاریگەری لەسەر پەروەردە خوێندن. دیارە زمانی دایکی لە هەموو جیهانە واناسراوەکەوە بنەڕەتە بۆ فێربوونی هەموو زمانێکی تر. لەبەرەوە بەتایبەتی لە کەرکووکە ئێمە پێویستیمان بۆ هەیە کەوا کوردانی دانیشتووی کەرکووک بایەخی زیاتر بە زمانی دایکی خۆیان بدەن کە زمانی کوردییە بۆ ئەوەی نەک تەنها بۆ پاراستنی ناسنامەی خۆیان وەکو کوردستانیەکی دانیشتووی کوردستان، بەڵکو دیسان بۆ پەرەپێدانی خوێندن، پەرەپێدانی زمانەکانی تریش، چونکە زمانی دایک زمانی بنەڕەتیە بۆ ئەوەی کەوا بتوانین زمانی تریش فێربی و گەشە بتواناکان بدەی. بەشی دووەم من دێنە سەر دیارە پەروەردەی فنلەندا خوێندن و پەروەردە لە فنلەندا لە ترۆپکدایە، یەکێکە لە وڵاتانی کەوە لە پێش بڕکێ جیهانیەکاندا باشترین ئاستی تۆمار کردووە. و چۆن ئەتوانین سود لەو ئەزموونەی وڵاتی فنلەندا بینین و چۆن بیگونجێنین لەگەڵ وڵاتی خۆمانە بۆ پێشکەوتنی پەروەردە و فێرکردن لە کوردستاندا. بەڵێ مامۆستا، باسی ئەزموونت کرد. ئێمە چۆن بتوانین سود لە وڵاتی چۆکو فنلەندا وەربگرین؟ چۆن بتوانین ئەو ئەزموونانە هەڵبەت جەنابتان کەسێکی ئەکادیمین، چۆن بە چه میکانیزم بە چه شێوازێک ئێمە سود لە ئەزموونی وڵاتێکی وەکو فنلەندا یاخود وڵاتانی ئەوروپا وەربگرین بیخێنە ناو قۆناغەکانی خوێندنەوە؟ بۆ نمونە لە سەرەتاوە وەک ئەڵێ قۆناغ بە قۆناغ ستێ بایستێ. بەڵێ، ئەگەر قۆناغ بە قۆناغ باسی کین، بەڕاستی ئەبێ ئێمە لە پەروەردەوە دەست پێ بکەین. یەکێک لەو پرسیارانە ئەوەیە ئایا پەروەردە لە کەیەوە دەست پێکا؟ تۆ کەی ئەتوانی مناڵەکەت پەروەردە بکەی؟ پەروەردەیەکی دروست لە شش مانگیە، لە چوار ساڵیە، لە چەنا هەڵبەت لە دانگەوە دەست پێ ئەکات؟ ئەگەر بەڵێ، بێگومانە ڕاستیە توێژینەوە نوێیەکان ئەوەیان سەلماندووە پێش لە دایک بوونی مناڵ پەروەردەی مناڵ دەست پێ ئەکات. تۆ پەروەردە دایک بە پلەی سەرەکی و خێزان بە پلەی دووەم بە گشتی دایک و باوک بەرپرسن لە پەروەردەی مناڵ لە سەرەتایە. پەروەردە بوونی ئەو دایکە ئەو باوکە بۆ خۆی بەشێکە لە پەروەردەی مناڵ. لە هەر لەو کاتەوە کە پلاندا ئەندرێ خێزانێک دوو هاوسەر پلاندانن بۆ ئەوی مناڵیان بێت، ئەبێ بیر لە پەروەردەی مناڵ بکەنەوە. اینجا دوای قۆناخی دووژیانی دوو، اینجا دوای قۆناخی منداڵ بوون، لەوێەوە ئێمە ئەبێ دەست پێ بکەین بە پەروەردە. اینجا دوای ئەچینە سەر باخچەی ساوایان و باخچەی مناڵان، لەوێە دیسان پەروەردە بۆ نمونە لە وڵاتی فنلەندا پلانێک هەیە پێڵێن پلانی پەروەردەی ساوایان، یانی هەموو مناڵێک کە چێتە باخچەی ساوایانەوە زۆربەی مناڵەکان لە هەشت مانگی و نۆ مانگیەوە بۆیان هەیە بچنە باخچەی ساوایان، و زۆر بەشیان لە ساڵنی وە دوو ساڵ ئیتر لە باخچەی ساوایان دەست پێکەن. لەوەیە هەموو ساڵێک لە کۆتایی ساڵی خوێندن پلانێک گفتوگۆیەک هەیە، پێڵێن گفتوگۆی پلانی پەروەردە، پلانی پەروەردەی ساوایان. ئەو مناڵە لە شتێکە بەهێزە، لە شتێکە پێویستی بە بەهێز بوون هەیە، ئەو شتانی سەرنجی ڕائەشێشێتچین، هەموو ئەمانە ئەخرێتە گوێی لەگەڵکرێ لەگەڵ دایک و باوک بکە، چۆن بتوانین پەروەردەی کەن، چۆن بتوان پێشی بخەن. ئەمە ئەبێتە بنەمایەک بۆ ئەوەی دواتر بۆ قوتابخانەش بە هەمان شێوە پێش بکەوێ. ئێمە قۆناغێکمان هەیە لەوەیە لە نێوان باخچەی ساوایان و هەروەها قوتابخانەیە. ئەو قۆناغە پێڵێن فێرکاری پێشوەخت، فێرکردنی پێشوەخت، کە باڵێن لێرە ئەگە بڵێن بە عەرەبیەکە کاتی خۆی هەبوو پێویوە تەعلیم تەمهیدی، یعنی فێربوونی
ئامادەکاری بۆ قوتابخانە لەوێ ئەمناڵ لە پۆلی حوساڵی ئەسێتە قوتابخانە بەڵام لە شەش ساڵیەوە ئەو قۆناغەیە کە لە نێوان باخچەی ساوایان و قوتابخانەیە توانین بڵێن ئامادەکاریە بۆ دەست پێش خوێندن؟ بڵێ ئامادەکاریە بە شێوازێک کەوا قوتابخانە لای ئەو منداڵە خۆشەویست کات نەک فێری خوێندن و نووسینی بکات بەتایبەتی لە فلەندا ئامانجی سەرەکی ئەوە نیە منداڵ فێری خوێندن و نووسین بێ بەڵکو ئامانجی سەرەکی ئەوەیە منداڵ ڕابهێنری هەنگاو بە هەنگاو لەگەڵ قوتابخانە چونکە لە دیار ئێمازانین باخچەی ساوایان بۆ یاریکردنە زیاتر منداڵ لەوێ یاریەکە خۆشی بینێ دواتر چۆن بتوانین لە پۆلێکەدا بنیشێ نیو ساعت سێ شارە ببێدەنگ بەڵێ پێویستی بۆ هەیە ڕاهێنان بکات ئەو ڕاهێنانە لە شەش ساڵیەوە ئەکرێ بە شێوەیەک کە قوتابخانی لا خۆشەویستەکەن مامۆستای لا خۆشەویستەکەن هاوڕێکانی لا خۆشەویستەکەن بەڵێ ئەکرێ بڕین پەیامی سەرەکی مامۆستا سالار ئەوەیە کە بایەغدان بە زمانی دایک چەمچێشی یاخود بەشێکی سەرەکی پرۆسەی پەرۆدە فێرکردنە بەدڵنیاییەوە بەبێ زمانی دایک ناکرێ پەروەردەی مناڵ بە شێوەیەکی دروست بکرێ چونکە زمانی دایک بەشێکە لە ناسنامە نەک ئەو ناسنامە نەتەوەییەوە باسی یەکەین بەڵکو ناسنامەی مرۆڤ خۆی ناسنامەی ئەو منداڵە مناڵێکەوە هەست نەکا کە خۆی زمانی دایکی خۆی هەیە هەست نەکاکەوە سەر بە گرروپێکی تایبەتە چونکە ئێمە ئەگەر وا بواە جیهان هەمومان یەکسان بووینە هەمومان یەک زمانمانایە بواە هەمومان یەک نیشتیمانمان هەبووە ئەوە شتێکی تر بوو بەڵام مادام ئەوەیە نیشتیمانی جیاوازمان هەیە زمانی جیاوازمان هەیە مناڵانی سربنەتەوەکانی تر بە زمانەکانی تر هەست بوو ناسنامایی خۆیانەکەن ئەبێ مناڵی کوردیش هێندەش کۆدار بێ کەوا ناسنامەی خۆی بپارێزێ یەکێ لە پاراستنی ڕێگەکانی پاراستنی ناسنامەی خۆی زمانی خۆیەتی کە بتوانین بە زمانی خۆی بدوێ بە زمانی خۆی هەستەکانی دەبڕێ یەکێ لەش گرنگترین سیماکانی زمانی دایک ئەوەیەکەوە بەو زمانە ئەتوانێ هەستەکانی دەبڕێ ناتوانێت بە زمانێکی تر دەری بڕێ بۆ هەر کەسێک دایک و مناڵ بەو زمانە ئەتوانن ئەو سۆزە بگۆڕنەوە ئەو زمانە بزر بێت ئەبێتە شێوازێکە شێوازێکی میکانیکی وەکو چۆن ڕۆبۆتێک شتێک ئەڵێت ببێ ئەوەیکەوە هەست و سۆزەکەی لەگەڵا بێت بەڵێ مامۆستا سالار ئێمە چۆن ئەتوانین مەشخەڵی پاراستنی زمانی دایک یاخود بایەغدان بە زمانی دایک ئەو مەشخەڵە چۆن ئەتوانینەوە دواینەوە ئەو مەشخەڵە ڕادەستی هۆی دوای خۆمان بکەین کە هەڵبەت ئەمە بەرپرسیارەتیشی گەورەیە بێگومان دیارە خێزان بەردی بناغی بڵین یەکێ بچووکترین یەکەی کۆمەڵگەیە ئەتوانین ئەوە بەشێک بێ لەوێ ئەتوانێ باخچەی ساوایان خوێنکەکان بەشێک بن لەوە بەداخەوە من ئەیبینم ئێستا ئەو ئاراستەیە نەک بەرەو پێشووە بەرەو دوا شووە ئاراستەی خوێنگەکان ئەوەیەکەوە جەخت لەسەر زمانی ترەکەنەوە بۆ منە زمانی ئینگلیزی یان هەر زمانێکی تر لە کەرکووکا کێشی ئەومان هەیە مناڵ هەیە لەبەر کۆمەڵی هۆکار کە لەوەیە مافی خۆیانە مناڵە خەنە خوێندنی عەرەبی چونکە مناڵەکانیان کاتێکەوە لە خوێندنی کوردی تەنانەت کاتێکە لە زانکۆش دەرەچن کە بە کوردی خوێندویانە یا پێشەوەی بچنە زانکۆ وەرناگیرێن و کە لە زانکۆش دەرەچن نە لە حکوومەتی ناوەندی دەتوانن بابڵێن شوێنی کاریان بدرێتێ نە حکوومەتی هەرێمی کوردستان وەکو پێویست بەدەمیانەوە چیە یانی تۆ مانای وایە ئەرکی سەرەکی ئەکەوێتە سەر دامەدەستگا ڕێکخراوەکان کە لە حکوومەتی لە حکوومەتە خۆی ئەبینێتەوە حکوومەت تا ئێستا نەیتوانیوە بایەخ بە زمان بداوەکو خۆی لە قوتابخانەکانەگری لەسەر لافیتی سەر شقامەکانەگری لە کتێبەکانەگری تۆ کتێب هەیە تۆ چاپەکری لێرێ بینی هەر لە ناو نیشانەکەەوە پڕی لە هەڵی زمانەوانییە جگەلەوە ئێمە کاتی خۆی کۆڕی زانیایی کورد هەبوو لە سەردەمی هەفتاکانە کە بایەخی بە زمانی کوردیەدا زۆر بەباشتر لەوەی کە ئێستا هەیەکراوی هەبوو لەو بارەوە بڵێ کۆڕی زانیاری کورد ئەوەی خۆی هەبوو با بڵێن بەرگی زۆر ئەستوری هەبوو کۆمەڵی بەرگ بە بەرگ دەرە چوو ساڵانە یعنی بایەخێکی زۆر جددی هەبوو بە زمانی کوردی لە کاتێکە ئەو کاتە حکوومەتێکمانە و بەناوەی حکوومەتی هەرێمی کوردستانە ئەوی منەی بینم کەم ترخەمێکی یەکجار زۆرە لە پاشەکشە وە زمانی دایکی پاشەکشەی پێکراوە کە لێرە باسی زمانی کوردی یەکەین نەک بەرەو پێشوو بێت و ئێمە پێویستیمان بۆیەکەوە دەستگایەکمان هەبێت کە زانست بەرەو پێشە چێ بەردەوان زمانی کوردی بۆ خۆی زمانێکی دەوڵمەندا پێویستەوە بڵین زمانی لە ڕووی کشتتوکاڵیەوە لە ڕووی کولتوریەوە
لروی فرهنگ و زور دولمنده بلان پیوستی به پیشخستن هه به پی پیشکوت نکانی پیشکوت نزانستی کان چکه زانست مهمیشه پیشکوت امرینی درشی زور لا دستواجه و تیر مشتی تازه ده پیش شوا کین اوانی که و وشی نوی ادوزنوا بو او زمانه بو برانبر با زمانه کانی تر یما شتشی و من نیه یان اگهش به زور کما استا اکادمیای کردی هیا بلام وای پی اسی اوانیش فریای او نکون یان ده صلاتی او یان نبی یان با پی پیوست هاوکاری نکرین لبر او پیم وایا ارشی قرص لسر همو معنا بلام او پیوسته بس شوی کی ناوندی حکومت هریمی کردستان وزارت روشنبیری وزارت پرورده وزارت خندنی بالا به تایبتی امانه وزارت پیوندارکانن کوا جخت کنه ول سر او بایخ زیاتر بدن و به تایبتی شل خندگکان پیوسته بایخ به زمانی کوردی بدری پیش او زمان یکانی تر راستخونه خری تبواری بواری خندن ول سالکان یکم او بلکو او کاتک زمانی دایشی من زمانی دایشی خوی به تواوی تی فرمو اینجا بچیفت سر زمانی شیتر که او کات زور باشتر فیری بیه همه امانوی من فیری زمانی انگلیزی بید بلان بدلنیایی و ببی زمانی شی به هزی دایشی خوی زمانی انگلیزی که کمو کوریشی زوری تیه که بیه بله باشا ما مصر سالر ناکرد داوالک یا خود همه هنجی دروز بلنوان کسانی اکادیمی پسپور لباری زمان لدر و ولاتو ناوی ولات همه هنجیک بکری کنتاکت بکری بو اوی لو ری و داوی بسنی کنفرانس شی فراوام کری لبارے بغدان بزمانی کردی بو ما بسش داواله وزارت خانی بالا بکریت یا خود داواله وزارت پروده بکریت که سپرشتی کنفرانس چی لو جواب کن حل بد وگ امجان پیا با آماده بونی کسانی پسپور و اکادمی چله در ولات چله ناوی ولات بلې بگو من اوشته شی باشه استباب لمنگی شش کنفرانس کې لو شوې دربارې زمانې د کیله ولاتي بریتانیا ابستری کوم خو می شیخ ملوانی کوا دعوت کړم بو اوې بلم اوې ک تا استا هیڅ هاوکاری کنیه کوا ځای اماجه بللین بابلین وزارت وزارت پرورده وزارت روشنبیری وزارت خندنی بالا امانه ابي رول يعني هبه براستي امان ابي سرپرشتي بكن امان ابي لاين تكنيكي كاني دابين بكن اما من بي مو خلكاني تايبت من بنزور سبور زمان منزور خلكاني بتوانا منزور زورا بلام بچي اشي اگر يك نخرين اما تاك تاك ايش من بي اكري من زاتر ما بس ملو ياك سالار يعني شلون ام هنگاوا بك ما مثلا شارزان لدر ولا ناوش هما هنجي شي فراوان درس بكن و اکری وزارت روشنبیری بو خو سرتا کنفرانس شیپ کولب بستید کومل یک شهرزه دعوت بکات چله در و چله نه و سرتا یک به بو کنفرانس شی بو کنفرانس شی دولت بله لوی یک گفتگو بکری و او کسانه زور مرجع هل جردنی که سکان لسرب نمای توانا کام بیا لسرب نمای بروانامو توانا و ازمون کام بیت لولاتانی جواز بیت لنا خوش بیت بگمان هر و هم نکه تقالبی حزبی و نکه تقالبی ناسیاری و دردی که کشنده براسی ام پیوی آنالینین اچین هر بواری که دبینین قالب حزبی کان قالب ناسیاری کان بالی بسر اشیشن و دوائی او ایتر انجام اکنه بینین چنها کنفرانس من دیوا مصرفی که زوری لکراوا بلا من انجام هیچ من نبینیوا انجام که چیه خوی زور گرنگه پیش توابونی کنفرانس شتیک بدهیم به دست و بر دوامی هبید. نک اوی امر کنفرانس من تاو کرد کاملا رئیس مایی من ده و کو هر و کو توجین و کاری زنگوش هر و ل سر بابل توزش چه تسری و ل سر کتاب خانه کان امنیت و هیچی تر نکرد. اما اتر ابی کوتایی پی بید. ابی او برنامه آن، او انجام آن، او رئیس مایی آن کاری پی بکرد. حتی کاری پی نکرد اما تنها کاملا دوسیه تر ریزه کنو تنان زرر لخوا منو لجنگ کشمانه دید بله ما مخصد سالر بسی او آراست خرابت کرد که لشاری کرد که که بله بله همان آراست و همان مترسی لشارکانی تری هره میشه ایم منالا من ایسا ابین خیندنگا اهلیه کن خیندنگا آنی کزمانی بیانی زیاد بالا دست و ایلی هتو رنگ حلبت خوش لنزی که آگه در بید منال اواندی که زمانی انگلیسی که ازاند چهار وشی کردی نزنه یا خود تو قصیله گلکی با کردی لیتی نگه. اما چون چهار سرکرد؟
اما کشی کی زور گوریه براستی من هیچ اوندی لدرو بو من زیاتر لا نزیک بسی سال لدروم بله. هیچ ولات یکم ندی ول زور ولاتش گراوم و اسم مدل شی فراوان و متسیدار له حرم کردستان بله او تی نگیشت نه کی زور چل لاین دای کو باکان او چل لاین وزارت پیوندار کانو لبر یو کو پیشتر اماجم پیکر اگر من ازمانی دای کی خو به باشی نزانی او زمانه روجک لروجان گشناکات گشاکات تا استیک پی وای منالکی به انگلیسی قصاکا بلهم دوای اول شوینک اوستید چونکه بنمای به همو زمانیک بنمای کتری وک زمانی دایشیا همو توجینو کار او اسمن به بی زمانی دایک زمانی تر ناتوانی او کو پیوز گشبکا و زیانی شی گورل منالکانی خو یاندن خوین گتایبه تکان دیاره بیگومان اوان به مسی قازان جی مادی او خن گان دکریتوا بو شیوی سرنجی دایکو باوکان راکیشن بلان برایمن او جوری کو کوچون کسک ازاری هبی بنجی شلبدی بو شیوی بنجی اکی تو ازای مناکت انگلیزی قساکا بلان لدواترا هر ک بنجک تاوو ابینین اتر ازاری کی دسپی کاتوا او منالا بو شونی من سرکوتونه بیت لجیانیا اگر زمانی دایکی باشی نخنی هر بو خو ام خن اهلیانه کشی شی گورن بو کوملگا لبروی کوملگا کراو کردو به دو بشوا کومل کس هن لخن اهلیکان اخرین توانان هيا و اراستکان وزارتی او ام ای بین پروردش بو اراسته کوا رگای کی زیاتر مولت شی زیاتر د بری بخن گخن خن اهلیکان به تایبته کان امش زیان اگینی با یکیتی پیکاتکان لنا ولاتی ایمیا پیکاتکان بس سینو تیز جواز کانا تو ولات به یک جاری اخیت دو چینی جواز وا شینک ل مکتب اهلی خین شینک ل دیتا سر خندگا حکومی کان او خندگا حکومی انا تادی لاواز من است بو چی خلق نه چی اچ تی خندگی یعنی چکه پی وای خندگی حکومی خندگی کی لاواز کواتا لری اگر آراسته که برو خنگی اهلی بروه معنای خلل یک وزارتی پرورده هیا که خلل وزارتی پرورده همو لجیاتی او وزارتی پرورده دعمی او خنگی اهلی نبتا بونی قیرانه کانو بردوان بونی بایکوت اوش کاریگری نیه بوی که ناچار بیم نالکه بریتا خنگی چی بیانی؟ بله یعنی اهلی کاریگری هیا بلا مگر بگرین و بایکوت دیاره با ما مستایان هیچ یک شکل ایم ببی مصنعت وانه بلن دوامی خوب کرد. ایش و کو هر کسی که ایم مالیه و منالیه و خوی ابی بجیه. جگلوش ما ماست. ام بشه چیز زور گرین گله کشی پروردهایی. اگر شکوی ما ماست نپریزین، ایم چون اتوانین منال پرورده بکن. ما ماست اگر چون اتوانی منال پرورده که اگر شکوی خوی نپریز را بین. ایم لیر یادمی که ما ماست مچی ندارتی مانگ یک دو مانگ سه مانگ. ناشاره به کاری کیتر بکات منال ایبینه خون کاری خویتی اتفاقی لشونه کیتر شتی خیزی لی اخره اما لعاستی منال دینت عاستی پرورده دینت خواره و ابوای اما او ما مستعان پیویست بو به شیوه خرفتاریان لگل بکریت که بگنجی لگل برودخ اما منالین اگر مچنیه اگر پرنیه پرسیاریک اوی بوچی بو هندش تیتر هه اما یکی لو کورانا پرسیاری او کرب راستی ای چون بودجنی چون بکین باشه من پی موای هندیک بودجه و هندیک رو صرف کین کوا اکریه یعنی اما بودجه له هزی سربازی درست صرف کین به باشی بلام له پروردی کم تر صرف کین کات گرنگ له داتو دا باخ زیات بدر به کتی پر دو فکر کتن ما مسامن دو پرسیار اگر با کوتی ولام بیتوله بر کات من ما وا چاوت خوش به بردوام چن وشیک هز اکین وشی پاراوی کوردی بلام سال دوای سال لنا او چکه امش هلبت کاریګری خرابی لسر پاراستنو مانوی زمانی دای گبت که اما خو اله خو اچ شکه به تایبتی نوې اسال هنه وشی پاراو تنګه چی بکره بو یم شانه بګرنی نو سر لنی بنوکان یسا شادیګی نو بونونه راستی او به شکن ارکی ای و روزنامه نوسان و راګن کرانه که زور بی خالقی اما چایی لشاش کنه. بله. اما بداخو هندک لشاش کن کاملا یک وشود استواجه بکردن که زور نگنجا و ل بزمانی کردی.
ئێمە دەستەواژەمان هەیە، وشەمان هەیە بۆ زمانی کوردی، وشە پاراوەکان توانین زیندووکەینەوە. ئەرخی دووەم لەسەر نووسەرانە، ئەو نووسەرانی کەەوە دەنووسن. ئێمە بڵین ئەبینین نووسەرمان هەیە خۆی لە زمانەکە کێشەی زۆر هەیە. ئەرخی سێیەم ڕەنگە مەسەلەی چاودێریکردنی زمانەوانی بێت. یعنی هەموو شتێک بە ئاسانی بڵاو نەکرێتەوە کاتێکە زمانێکی زۆر لاوازی هەیە. ئەرخی ئەگە بڵین دووەم چوارم لەسەر خەڵکە ئەو کتێبانە نەکرێت کەوا بە ئاستێکی زمانی خراپ نووسراون لە زمانە لە داڕشتنە لە ڕێنووسا خراپن لە سەروی هەموو ئەمانەشەوە ئەرکی وەزارەتەکانە وەزارەتە پەیوەنددارەکان کەوا هانی خەڵک بدەن و هەروەها لە مەنهەجەکانی خۆیان مەنهەجی خوێندنە و لە وەزارەتەکانە من لاپەڕی وەزارەتەکانە بیرم کەەوە کۆمەڵێک وشەی تێدایەکە نە کوردی پەتین نە پاراون نە سوودێک بە پێشکەوتنی زمانەگەیان. بەڵێ بەڕێ سالار سۆفی سپاس کە لە سێ دوو لەگەڵمانە بوویت. سەکەوتوبوونەکە میشە. سپاس بۆ ئێوە خۆشی سپاس بۆ ئێوەژین.